لە هەرجێکم بینەرانی گەلی کوردستان سلامەتان لێ بێ خۆشحاڵم ئێوارەش بەرنامەی گەرما و گەرمتان پێشکەش دەکەم پرسی کاندید کردنی کەسێتێکی دیکە بۆ پۆستی سەرۆکوەزیرانی عێراق ئەمڕۆ باسێکی گەرمە و دیدارەکانی ئەمڕۆی سەرۆککۆماری عێراق وەکو جوڵەیەکی سیاسی بۆ ئاڕاستەیە تەماشا دەکرێن ئیتلافی دەوڵەتی یاسا ئەمڕۆ دانی بەوە دانا بەر لەوەی کە محەممەد تۆفیق عەلاوی پۆزش بێنێتەوە کە نەیتوانی کابینەکەی پێک بهێنێ حزب سیاسیەکان لە عێراقدا بیریان لە دیاریکردنی کاندیدێکی دیکە کردوەتەوە کەواتە ئەم پرسە پرسێکی بەردەوام بووەوە پرسی یەکلابووە نەبووە محەممەد تۆفیق عەلاوی لە هەمان کاتدا ئێستا عادل عەبدولمەهدی جارێکی دیکە چانسی درەوشاوەتەوە ئایا ئەم پرۆسی سیاسی کە لە عێراقدا هەیە بە سەرۆکوەزیرانێکی کاربەڕەکەر بەڕێ دەکرێت یاخود متمانە دەدرێتەوە بە عادل عەبدولمەهدی تا و کاتێکە کەسێکی دیکە ئامادە دەکرێت ئەمانە کۆمەڵێ پرسن کە بە دوای پۆزشەکەی محەممەد تۆفیق عەلاوی دادێن بە هەر حاڵ ئێمە قسە لەسەر ئەوە دەکەین عێراق ئێستا لە بەردەم کاندیدێکی نوێدایە بۆ پۆستی سەرۆکوەزیران دکتۆر تاها حەمەد ئەمین ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە ستۆدیۆ لە تەوەری یەکەمی گەرمە و گەرم لەگەڵمدا دەبێت بۆ بابەتە دکتۆر تاها بەخێر بێ ئەم جارەش پرسی دیاریکردنی کاندیدێک بۆ سەرۆکوەزیران لە لای سەرۆککۆمار دەبێت یاخود دەگەڕێتەوە بۆ لای لایەنە سیاسیەکان زۆر سپاس هەڵبەت ئەم چەند بەڵێن هەفتەی ڕابردوو بەڕاستی لە تەنگەشەیەکی سیاسی زۆر بەڵێن لە قەیرانێکی سیاسی زۆر گەورەیە بۆ عێراق و پرسی یەکلاکردنەوەکەش بۆ مایەوەی کە زۆر لایەن با بڵێن تووشی شۆک بن یانی لە مەسەلەی دیاریکردنی پۆستەکان لە مەسەلەی چۆنێتی مامەڵەکردن لەگەڵ داهاتووی سیستمی سیاسی عراق کۆمەڵێ لەو مەسەلانە و یەشێک لەو بابەتانەش بڵێن کە بەلامانەوە سەیر بوو مەسەلەی ئەوەی بوو چۆن مفاوزە لەگەڵ لایەنەکان کە تۆ خۆتەزانی وەکو ئەتەکێتی سیاسی کاتێکە سەرۆکوەزیران دیاریکرێ بۆی تەشکیلی حکومەتی خۆی بکات مفاوزە دەست پێکا لەگەڵ لایەنەکانی ترە چۆن بتوانێت فلان وەزارەت یاخود چۆن بەرنامەی حکومی خۆی پێشکەش کات و چۆن لایەنەکان ڕازی کا بۆی کە بتوانێت هەنگاوی داهاتوو کە لە حکومەتا ئەنرێت با بڵێن چۆن بتوانێت بەرژەوەندیەکان دابشکات بۆ کۆمەڵانی خەڵکۆ مانە ئینە کۆمەڵە لەو پرسانەکە بەڵام سەیر کرا ئێمە لەگەڵ ئەوەیان کە با بڵێن تا حەدێک بێلایەنی حکومەت دیاری بکرد بە حکومی ئەوەی کە شەقامیش داوایەکە بەڵام بەو حەجمەش نامەش یەک خۆی عێراق یەک شەقام نییە شەقامی سونی تیایە شەقامی کوردی تیایە شەقامی شیعی تیایە خۆ ناکرێ ئێمە هەر گوێ لە یەک شەقام بگرین شەقامی کوردیش هەیە لەبەرەوە وەکو تێبینی کرا کە بەڕێز عەلاوی هیچ گوێی بۆ نەیە کە با بڵێن داواکاریەکانی کورچی وەرەقی عەمەلیە بێت چی بێ بەرامبەر بۆی کە لە چەند ساڵی داهاتووە کە با بڵێن وەکو سەرۆکوەزیران پرۆسی سیاسی عێراق و پرۆسی ئیداری عێراق کە بەڕێوە ئابات چۆن حەق و مافی پێکهاتە جیاوازەکانی عێراق دیاری بکات کە لە زمنیشی بڵێن کورد بووە و سوودنەش و کۆمەڵە لەو پێکهاتەیانی ترش واتە لێرە سوورەیەکی واضح نەبوو لەوەری بکەم چۆن بتوانێت مامەڵە لەگەڵ داواکاری و خواستی لایەنەکانی تر بکات بەڵێ بەڵام پرسیارەکە من زیاتر بۆ ئاڕاستەیە بوو کە ئەم جارەش لە ماڵی سەرۆککۆمارێک لابێتەوە یاخود لایەنە سیاسیەکان خۆیان دێنە مەیدان و خۆیان ئەم پرسی یەکلا وەکو دەستور ئەبێت لەم خلالی ئەم 15 ڕۆژە تەمەن دیاریکراو لەم 15 لەم دوو هەفتەی کەیەت ئەبێت کەسێک دیاری بکرێت بۆی کە بتوانێت جێگرەوەی بەڵێن تەقدیمی بکات وەکو ناوێک و لایەنەکانیش لەسەر ئیتفاقکەن بۆی حکومەت تەشکیل کا بەڵێ شەقامی کوردی بوو عەلاوی دوورخستەوە وەکو خۆت ئاماژەت پێدا یاخود ناڕازی لایەنە شیعەکانیشی تیادا بوو تا ڕادێ هەر با بڵێن کورد نەبوو با بڵێن ئەوە کورد بە شکڵێکی عام و بە شکل لە سوننەکان و بە شکلش لە شیعەکان بەڕاستی زدی ئەو نەهجە بوون کە بەڕێز عەلاوی گرت بووە بەر بۆی بتوانێت حکومەت تەشکیل کات چونکە نەهجێک بوو بەڕاستی ناوەرۆکی نەهجەکەی چی بوو بەرنامەکارەکەی چی بوو بەرنامەکەی ئەوە بوو کە بە حساب بکە مەسەلا حکومەتیشی بێلایەنی تەکنۆکرات دروست کات و هیچ حزبەکان نەتوانێت هیچ دەسەڵاتێکیان هەبێ بەناو لە بەڕێوەبردنی کاری وەزارەتەکانە ئەمانە هەمووی با بڵێن بە شکڵیشی عام ئەمە باسەکەم نەهجێک بوو کە ئەیویست پێڕێوی بکە بووە بە حکمی ئەوەی کە دیاری کرا وەکو سەرۆکوەزیرانێک و بتوانێت خواستی شەقامیش با بڵێن جێبەجێ بکە کە شەقامی وت ئەبێت ئەو خەڵکانەی کێن دوور بن لە محاسەسەی حزبی و با بڵێن حزبی و تەسەوز نەکرێت لەبەرەوە محاولەیە کرد کە بەنەبرەی شەقام ئەم قسەیە بکە بتوانێت بۆی هێور شەقام هێور کاتەوە و بتوانێت بە حساب یعنی بۆ نەهجی ئەو کە با بڵێن چەند وەزارەتێک پێک بێنێت لە چەند کەسێکی تەکنۆکراتی بێلایەن و لەسەر بڵێن لەسەر
داوای شقام بێت و بتوانێت بێلایەنی کەسەکانیش دیاری بکات و بتوانێت وەزارەتەکان بە شێوەیەک بەڕێوە ببرێن کە دوور بن لە دەستوردانی حزبی و بەحساب یعنی لە دوایە بڵێن فەساد کەم کات و لە ئاخری ئەم شتانە بەڵێ یعنی کورد تەنها تێبینی لەسەر ئەو ئەوانە بوو کە وەزیرێکی تەکنۆکرات دابنێ وەکو یەکێتی نیشتمانی کوردستان یعنی من قسانەکەم مەسەلەکە لێرەوە نەبوو کە ئێمە چاومان بڕیبێتە دوو وەزارە وەزارەت ئێمە یەک وەزارەتمان هەبوو مەسەلەن وەکو ئەبڵێن یەکێتی مەسەلەکە لێرەوە نەبوو مەسەلەکە لێرەوە نەهجی با بڵێن ئیدارەی داهاتووی بەڕێز علاوی چی بوو کە وەرەقی عەملەکەی شتێکی ئەو تۆی تیا نەبوو بە نیسبەت کوردەوە کە ئێمە زامنی حەق و مافی خۆم هەم بکەین کە ئێمە مشارەکین لە پرۆسی سیاسی عێراقا کە من مشارەکەم خۆ ئەبێ من دیاری حەقم دیاری کراوە بێ مەسەلەن کۆمەڵێک مافم هەیە کۆمەڵێک داواکاریم هەیە کە کۆمەڵانی خەڵک لە من داواکات کە شەقامی من لێم داواکات کە ڕەگە بڵێم گرنگەکەی ئەوەیە کە مەلەفی بودجە بێ چۆن بێت واضح نییە یعنی ڕاستە ڕەنگە لە دانیشتنێکە لە کۆبوونەوەیشی بەسیتە شتێکی باس کرد بێ بەڵام خۆ ئەمە ئێوە بەرنامەی کاریتان بینی بوو وەکو لایەنە سیاسیەکان نەک وەکو ئەندامی ئەنجومەنی نوێنەران تا بزانەکە ناوەرۆکەکەی چیت یایە چی ئەوەنەی ئێمە مەسەلەن لە کۆبوونەوەکانە قسەمان لەسەر کردووە و ئەوەنەی کە وەرەقی عەملەکەمان مەسەلەن ئەو برادەرانەکە بۆیان شی کردوونەتەوە قسەیان لەگەڵا کردووە و شتێکی ئەو تویتیان نەبوو کە بە پێی خواست و بە پێی ئەوەی کە ئێمە خۆمان دامان ناوە لە کاری بەڵێن پەرلەمانی و لە کاری ئەوەی کە چۆن ئێمە بتوانین چوار ساڵی داهاتوو دوو ساڵی داهاتوو چەندێکم ئیشوکارەکانی چۆن بەڕێوابە ئێمە شتێکی وازەحمان لا نەبوو بۆیە ئێمە بەڕاستی و مەسەلەکە هەر ئێمەش نەبووین یعنی پێشتر وەفدی مفاوز لێرە بوو قسەیان لەگەڵا کردوون و بڵێن تا حەدێک سوڕەیەکی وازەح نەبوو لەوەی کە بڵێن بەڕێز علاوی چی ئەکات بەڵێ کورد دەیویست لە بەرنامەی کاری علاویدا چی تیا بێت بەتابەت زۆر قسە لەسەر ئەوەیە کە ئەم کابینەی محەممەد تۆفیق علاوی بۆ شەش مانگ بوو یا ساڵێک و ئامادەکاریەکە بۆ هەڵبژاردنی پێشوەخت ئەنی چی تانەویست لەو کابینەیە بۆتان بکرێت ئێمە کۆمەڵێک مەلەفی دیاریکراومان هەیە مەسەلەن مەلەفی مفاوزاتی بینی حکومەتی هەرێم و حکومەتی ناوەندی لەسەر مەسەلەی ناوت و کۆمەڵێک بابەتی تر کە پەیوەندیدارە بە کاری هاوبەش لە نێوان هەردوو حکومەتە مەسەلەن مەلەفی بودجەمان هەیە مەلەفی مادەی 140مان هەیە کۆمەڵی لەو مەلەفانەمان هەیە کە بەڕاستیمانە تا ئێستا یەکلا نەکراوەتەوە تا ئێستا ئێمە هەموو حکومەتەکان کە ئێت مەسەلەن ئەبێ سەر لە نوێوک وایە تۆ لە بیدایەت و لە سفرەوە دەست پێ بکەیت و لەگەڵ یانە قەنەعەتیان پێ بکەیتەوە ئەمە ئاوهایە بەو شێوازە بەو شێوازە یعنی تا ئێستا شتێکی وازحی کۆنکریتیمان نەبووە کە ئێمە لەگەڵ یانە ئەبێ هەموو ساڵێک ئێمە ئەم معاناتەمان هەیە ئەبێ خاصەتەن لە بودجە ئەبێ تەواجودمان هەبووە بە قورسی و وەفدی سیاسی بەهاتەیە قسەی لەگەڵا بکردایە ئەم شتە یعنی وازح نەبووات لەلای ئەم بڕێزە لەبەرەوە کاتێککە وازحیش نەبێ هەڵبوت ئەمە شتێبینی لەسەر ئەکرێ ئێمەش لە بێخۆ داواکاریەکانمان لەگەڵا بکردن یعنی بە ئێمە یعنی تەنیا چاومە لەسەر ئەو نەبێ کە وەزارەتێک یا دە وەزارە چوار وەزارە یا سێ وەزارەت بەری ئێماکە یا بەر کورد دەکەوێت قەزەکە لێرە وەزارەت نییە قەزەکە لێرە ئەوەیە کە ئەم چۆن ئەتوانێت شارعی من هێور کاتەوە دڵنیایی باتەوە بە من بڵێت من مافەکانی تۆ لە بودجە لە مەلەفانی ترکە عالقن لە بینی ئێمە و هەرێمە من دەتوانم چارەسەریان بکەم شتێکی واضح نییە لەلای من ئەو دەتوانێت گەرەنتی ئەو شتانە بکات وەکو کەسایەتی وەکو سەرۆک وەزیران ئوستاز هەموو شتێک بە ڕێککەوتن و بە وەرەقەیە یعنی کە من وەرەقێکی عەملم لەبەردەستا بوو بەیانی ئەتوانم کە دانیشتم لەم فاوزاتە ئەتوانم نقاتەکانی هەمووی بخەمەوە بەردەست بڵێم ئەمە تۆر لەگەڵ منە ڕێککەوتوی ئەمە وەرەقی عەملی ڕێککەوتنی توێ لەگەڵ منە و ئێمە خۆ دوو دەوڵەت نین هەرێمیشی دەستوری قانونین لە ناو دەوڵەتێکی ئیتحادیە و عێلاقەیەکی موباشریشمان هەیە لەگەڵ حکومەتە لەبەرەوە لەسەر ئەساسە من مفاوزاتی لەگەڵا کەم لەسەر ئەساسی ئەوە ناکەن لە مەجلیسێکە وەصفی منی کردبێ یا وەصفی کوردی کردبێ یا خۆ من باشم یا خراپ هەبم من ئیشم بەوە نییە ئیشم بەوەیە تۆ چۆن یەید مافی من لە دیاری ئەکەیت و ڕێککەوتنیشی کۆنکریتی هەبێ لە بینی من و تۆیە کە هەموو ماف و هەموو دەستەبەری خۆمان کە لە هەموو ڕوویەکەوە دیاری کرابێت و من ئەم وەرەقە عەمەلەش بهێن و پیشانی کۆمەڵانی خەڵک بم بڵێ من لەسەر ئەمە ڕێککەوتوم خۆ ئەبێ وابێ لە کابینەکەی حەیدەر عەبادیدا ئەو ڕۆژەی کە دەنگە درێ بە کابینەکە کورد ئەسڵەن هەر لە کۆبوونەوەکەی ئەنجومەنی نوێنەرانیش نابێ وەزارەتەکانی بە بەتاڵی بوو بەجێڵن بەڵام دوای کوردیش بەشداریەکەنی پێتان وانە بوو پێشتر ئەم کارە هەر کراوە بەرامبەر کورد و ئەمە شتێکی تازە نیە ئوستاز خۆ ناکرێ ئێمە هەر یعنی تەجروبە لە غەڵەت ئەگەر غەڵەت بوو بێ یاخود ئەگەر وانە بوو بێ ئەگەر وا بێ ئێمە ئەبێت خطواتەکانی داهاتوون بەڕاستی کاری دیسپلینی کاری پەرلەمانی و کاری سیاسی خۆمان بگۆڕین ئەبێت لە خطوەیەکە گۆڕانکاریەک دروست کەین نابێ هەر بگەڕێنەوە سەر ئەوەی کە پێشتر ئێمە چیمان کردو ئایا غەڵەت بووە یا باش بووە نا ئێستا ئەوەیە کە لەبەردەستمانە ئێمە بەم شێوەیە ئیشەکەین
يعني لحالي حاضرة بيويس من بوه هي بوي إما غلط كاني بيشومن دوباره نكين واجر غلط بوبي يا أخو بلين أوش تاني كواضحنا بوه بيشتر أم جارين بواضح يقصي لسلبكين وإيشي لسلبكين وخاصة إستا شو كوضع سياسي العراق وضع كيزور بشيوة للا يا كوه هشتا لسلباري أويك أم ظروفه كلا لمسألة تندروسي وأم فيروس كبلاه بتو تأسس الشقامي بوش يوازة هيور نكردوتو ك بابلن تأثير كذا سر وضع سياسي ووضع سياسي استقرار بيبقى. لبروا هشت عراق لتنجزه كي سياسي زور جورا. أو كمالك لعنج لململاني كي تندو قرصان بوي بين تصلات بقنا دست. هر لعنة كذا كذا صلات قرته دست. أبي إما أو بيوند ببيوين لبين إما أوانا تاتش حدك أوان متفاهما لقال إما كإما هريمي كي فيدرالين. وإما تعامل لقل إيواكين لسر أساسي دستور وببي توافقين اجتماعي وكتشون بيشتر لدواي 2003 هبال موزلال بابلين بنا مكاني دروس كردوه ثابت بوا أمشتا ديسانو بقرين وبوي كتاق ليانانا إما قرار بين أما بنسبة إما بنسبة بوكو كردوه مصالحي إما بوشي وازم بريوانات شد بلا اگر بو جوره ما مالک را به لگل محمد توفیق علایوی دی او کسیتی کدی او کسایتی دی که کده دوی محمد توفیق علایوی دی بیتان وایا او نقاطانه او خالانه که باست کرد دتوانه جبجی که لسر بنامه دستور ما مالا لگل حریمی کدوستان داب که با منش تک توضیح کم یعنی مسئله کلی را با شخصا نکردن نیه ولین محمد توفیق علایوی چون و چون و کسایتی مسئله کلی را عقلتی که چون معمولی لگل آکی هشت لبغایا عقلتی که براسی تو ابد ململانیشی قرصی لگل آب کی؟ ابد تیب گینی که من هم وجودم هیا و امج ل دستور و امج ل قانون جیجیر کرawa و اما ما فکانی منه تو اما زیاتر اجزختی ل سر نکی تو جختی ل سر نکی تو آو بلای و مهم نیه تو وجودت هیا خود مشارکی ل پروسی سیاسیا لبر و ابد تو به همو زختی کو به همو قوتی کد هر کسی که تربیت پیش او هر کسی که تر یعنی با بلن علایی نبی هر کسی که تربیه ابد تو آموزشانه ببیر بینی تو چکو ببیر نهنان وی وایلیه تو اما بگرین آدیس آن و بو اوکیشانه که خود جنابت باشه که دم سردمی عبادیه و دوای 2004-2005 که براسی توشی قیلانه کی سیاسی و آبوري آن بینا و حتی کل سردمی مالکیشه لبر و ابد ضروره که اما لسر بنشینی توافقی نشتمانی أما مثلا نطرح كينو لنا همو لعنا سياسي كانا وناج بيت بيوندي خومان ببترينين وناج بيت باز لو كين كيما مقاطعة كين إما مقاطعة ناكين مثلا مقاطعة براسي بابلين مفهومي شي قرصة إما مشاركين لناو بروسي سياسي عراقة بقى ما هو تبقين هر لعنك يد قصن لسر بعض مسائل كاو إما بوزار الراكين وبوزار نخي مسألة كلي روازان بقى كسي بلعن بمشكلة كي مشكلة هو المهم تو تواجد تبي لبغاية مشارك بي لصنع قرار لبغايا اگر تو هاتي لسر اساسا كمالاني خلقي خوت تيغان كمن لناو بروسيكي سياسي هم بروسي سياسي كاش واخوازي كمن تيه مشارك بهم رأي خومي كيابهم لقرار مصير سياسي كان عراقا او كاتتو بقوتو دعوزي فيوزنا كمن باز لمافو حقي خوم كم نخير تو بشيكي لوي كا چون اما بتوانين ام بروسي سياسي بريو برين و تياشكيا مرجواندكاني خوشم تياب بابلين پارز راوا لهم الرئيكوا لبروا چندك حکومتی هریم، بابلین هریمی کردستان، پیوندکانی به هزبیت، لهمون روی کوه، لگال حکومتی ناونده، او نه با قازان جگرته او. به هز ما بستم اویا که ام شد با قازان جگرته او. به تأکید با قازان جگرته او. اون ام وقتی پیوندکان باش بو، پیوز نکه ام دانشین، یعنی بعض لوب کن اما وزارتی منو یا او وزارتی توی. اما هریمی کن لسر اساسی دستور تعامل کن و لسر اساسی قانون تعامل کن لبر و هر بابتی که شکایت پیش و لهر ملفی که بیاد مثلا که لیرا اوکاتا هیچ رئیس وزرا یک نتوانه در این چاپوشی لوب که هریم ما مثلا چون معمولی نگل آب کرد چون معمولی نگل آب کرد اتوماتیکیان مؤسسات خوی ایش کرد اما یه مثلا که بله ایو کوی کتی آمادن اگر وزیر تان نداریت یا کسی که تکنوکرات دنبند ریت بالام مافکان تان اوی که اتان هوا ل برنامه حکومت که داد جاب جاب کرد. استاد اما خدمتکاری کمالانی خلقین. اما برای تو که خدمتکاری کمالانی خلقیشین دب رو راکین بدوي حق ما في کمالانی خومن. اما نمانی معاناتی که ترد توشی گله که ممکن او کتوشی قیلانی که کما نزیکی چهل پنجاه روزه معاجنه هاتو یا خود موتنه هاتو دیسان و خلق توشی او قیلان بکین و ایما بدوی اوارون برجوان دکانی خومن لبغایت چون بدست بینین یعنی چون بی پاریزین و لهمون روی کون لروی
سیاسی او بکره لروی اداری او بکره لروی دارایی او بکره لروی مستقبلی سیاسی عراق او بکره له همون روی کوا هر چن ایم قسمان هبید لده هاتوی عراق او نه ایم وجودی خو من بقوت رکین چن اگ ایم جمعه لی بجیره تو ایم بتوانین طرحکانی خو من پیشنیارکانی خو من خینه بردم همو لعنه سیاسی کان بشیع او بسنو او نه زیاتر قازان جکین لیره لبرو هر چن هر دور بکوینه او نه زره رکین يعني دواتر لبروي او يكيتي دور كونويا كرد ام هو كل ما هسه شكو ام قرار من لسرا يعني 2003 للدستور همولا انا كان قرار يعني سرا وكان هريمشي فيدرالي استاذ بله هريمشي فيدرالي قانوني راوت وبهمو حتى للراس تو بقى حتى تشب لميان روبر تاتون رو تزانم اواني كالساحي السياسي العراقي هي لبروي ام او قرار دراو كوتاي هاتوا حرق سيق لسر ام مسليا وابزانم اما يعني اشتك الرنقه بالله متاح حد مزايد كرنا دكتور طهاب اما جد بودك بيونديه كي بهز ابي لقل بغداد هبه بتنوا او نبوني او بيونديه بهز هرتنها بغداد كي داوا ياخد هريم كردستان خوي بشكل تكداني او بيونديه استاذ امل لعبي سياسي دبرو توتشور تعاملك ايت شلون اتواني لم ياري ولم قم سياسيته براوبيت بلاني كمو ضرريتي انا كيت لبروتو ابي دي كم شت يا كم نقطة يا كم هدف أو يا كم مصلحته برجون ده كان يخد لهم الرؤية كوكو هريم وكوكو ملاني خلق وكوها ونجتماعي أنتو بعرض رأوبه أما أبيتو أمشتان اللي برشاوبه كمالك هدفت هي اللي رأى هيش بيمن دي بقولني كمن بابلين مستقبلي هرم لجنة أو ياخو مستقبلي كورنا خير أما أو يا كأما بتوانين همو أو برجون ده يعني كبيمن دي بهريم وكبيمن دي بكمالاني خلق ولا برشاوي بجرين أمشتاش بمقاطعة أو أم لا ولا ناكر أمشتاش بحوار سياسي بس المئة كريبة توصل شارك بس المقاطعة أو كرد يعني برسيك بروجيك يبو مقاطعة كرني بغدا هيز بروجيك نيا من ما بستم قصة كردنا وأم مسألة لميشكو لزهني إيه ما يبتشي تدروا لسر بيوان ديا كان كهريم كردستان بشكي خوي ليبا برسا سالانا لبوز جاي أم چون سالي رابردو داوي 250,000 برمين نو لهريم كردستان كان هريم كردستان نايداد پدوا همو كشا كان هر بغدا بي إما خو مسألة كان ليرا با إما قطعي قصر يعني لمحافظات أبوين أكد أم مسألة مثلا أمريكا لا شارع عراقي الرجاء أو أمريكا لا بابلين لا أم بشيء سياسي كهاي وكوايلي هاد كبرز عبد المهدي عادل عبد المهدي استقالة كي أقرب هاتها أبوه وضعنا قشتها دل نيام كان نتيجة كباشي هو المفاوضاتها والنتيجة كان شيء باش بون يعني أقرب هاتها أما سرقره هالبط لا يزال يشخو إما روناك مويني من بيسبيتهم لا حكواتي هرم او کسی که تپی شو حال بوده بتو مفاوضاتی لگذاب کی تو باشه من امت تسلیم کم تو چیم بو کیت اخو امر لسر ناکرد هر او بیاد کم من یکسر تسلیمی کم او ایش دی مانگ اینی رو دو مانگ نه اینی رو بود جک ای تو بود جک نه تو نو کمی کرد و نو زیادی کرد و نرخی نو دوایل هر وایل نه هات اما همش تی تکنیکی و همش تی اداری او پیوندی با خوی آنوش و نترماندرن اوشته جیب جیب کری بله ل گفتوگو کانی ام کابینه محمد توفیق علایی دا کرد به افدیک شونه بغداد با پرسیج لکر نوی سرگ وزیران. امکان دیده که رابس پیره لپانزه روزی دهات و داوکو آماده بوده. هر بیک تیم بچداری کن یا خود لسر اساسی یا هر حزب و بچه خود چه تا بغداد با گفتوگو. قرار دو سر اوی که طرح کنی یا خود بابلین دسپلینه که چون یه تپیش شوی. یعنی قرار دو سر اوی که دیاری که چون مفاوضات دسپیه که آیا یا لعنت بلن یا خود همون لعنت کن کوکات و قصان نقلاب کات پیش وقت و کو حزب کانی هریم مثلاً چون ری کون هیچ کن او گرایت و سر او یعنی چند وزارت بر مثلاً و کو وزارت و کو آن چون چند وزارت بر کرد که به بابلاین ملف کانی ترک پیوندی داره با بودجو با پیوندی داره با هزی پیش مرگ پیوندی داره با بابلین پاری جوتیاران و با ماده 140 یک کمال یعنی ملفی علاقت هیه که براسی امانه پیوی سکات تو امانه بواضحی لان همو بابلین هر کسی کید اما بواضحی قصی لسر بکریتو و او کاتم مفاوضان لگل همو لانه کانه دست بیه کمه بیرتان لو نکردو تو اما بکنه رشته کی سیاسی بیخنه بردم بنمونه سرو کمار یا سروشی پارلمان بیداته او کسی که دبیت از کاندیدی سرو گوزیره؟ استاذ اما مفاوضاته یعنی خو هر کسی که گربیت رنگ خوی بزیت و یا خوی راه کلم مثلا نه همون من زنی سر کمر و پشکیش تی نشمنی کردند و کرده و لبه و همون اما مثلا نه طرح کرده و هموشان ازانن که او ملفانه چین لبینی کرد و بابلین حکمتی ناوند چیه و چون بابلین بعلقی ما و تو با او ما و تو که هشت جبهه نکرده ولی بر و تصور کم هر کسی که هد او اعتیادی خطوی ده هاتو قصه لسر اما ملفانه اکرد
وقصج لسره وكره كبشكي كل وزارته كان ولا حكومتي دهاتوا شيء بيتو وزارته كان شلون بيتو شلون دابش كره بله امید هي كسك بيت هموم عراقيان اللي راضي بن لا سياسته غارنتينيه لا سياسته مناقشه هي سياسته غارنتينيه كمن اما غارنتيه كو يتر من باليديم ونخي مناقشه كردن هي بلام دائما اما ابي با وشويكي بوزيتيف انا مروانينا نتائج كاني المهم من هوليم هوليم نتيجه كم هي شان يغلم نتيجه صدا 50 صدا 80 صدا 100 نازلم شان مدسك بي المهم من بتوانم بلاني كم وبلاني كم بابتا غنكو هنوكي كي كبيوندي با بجيوي روجاني كومالاني خلشي خوم هي تأميني كم اما زور بلام ومهمة براسي يعني غرنغا بالنسبة همو لان اساسي كم تصروج ناكم كز يعني تشاو بوشي لما سلي ابكا ولا فني ممكن الا سياسة اكريتو بلام غارنتي جنيا اولا دانوستانا امادن واز لهند لا بابتا كاني خوتان بينن وكو كورد شي اجوازي لي بينو سونا جوازي لي بينت ورقي عملك دور بين استاذ يعني مثلا تو كم تشي طرحكي تو تشيم ايتي وتشي بوخشم اما قراوتو سراويك وفدكات شييت شون يد مفاوضات لقل تيمي مفاوضي كردكات اي او اماديا تشيت باتيا اما شتي جرنجن هاني اشتن كبيوندي بشادماري جياني خلقه وحيا براسي شر كردن لسري تا اخر لحظاش كبوشو بك ايمن بابلين نتشينا ويك دنجي بينين اما قراوتو ويك ايمن مصرين لسر ما في خومان دائما او نقطه يعني واضح بالله خلق بيستكات خلق لسيما جاي بابلين موچي خوي لناو گرفاني خويا بك اما مهمه اس خلق براسي بدوي او يعني برو ايمج ما انا همي لبرچا وگين يعني وكو هم تيمي خومن كلا بغاين وكو شتي نشماني وضلني اشمر يعني كان يتري شر بهمان نفس الشكل دكتور طه حمد امين اندامي انجمن يونيراني عراق سباس كلاغا ما بويت سباس ببرز نوبرهي كرد ورا جرين ولا توري دوم دا گفتگو دكين لسر كاريگري ابوريكاني فيروسي كورونا لسر هريمي كردستان لگل ما دب منو فریچی نوازه لقیوان سیتی و استا لقیوان سیتی ببا بخوانی شوقه چی کوالتی برزو سردمیانه پلابکو سودمن با لوفری کرینی شوقه با قیستی 6 سال روبری شوقه کن 180 متر دو جایه پیکاتو لسی جوری نوستن جوری میوان و نان خواردن دو مشتملات گنجینه مطبخ سه بالکن که بسر دیمانی جوانی شهرستمانی دارون بالخانکانی قیوان سیتی سیستمی اگر کجان نوو، غاز و ستلایتی مرکزی تیدایو، دو اسانسور با هر بالخانه افگان روو، تیدار رچاوی برسترین کاریگریکانی بو ملرزک روو. تواوی بالخانکان با مبستی پراستن لسرمو گرما، با کرستی گنجاو رو پوشک روو. هم در فتر دست خود مدو، لقیوان سیتی با پیشکی که گنجاو با قیستی دریشتاین، با بخوانی شقه چی هاو چره. دارکتر سلاوتان لبه پتای ویروسی کورونا به تنها دردی که کشندنیه که چهاران دکرید هر تنها مروف بکوشه بلکو کاریگری لسر کوی سیکترکانی جیان هی به تایبت بواری آبوری اولاتانی که ویروسی کورونا تنگی پیلشنیون به تایبت چین، ایران زیان آبوریکان یعن نزیگ دویتو لزیان مرویکان یعن یعنی هیچی وای لگل کشنی مروفکان جاوازی نیه استاش لکردستان اقصو باز لسر بلاوبونوی ویروسی کورونا هیا چوار حالت را گند راو تا استا لعراقش دا هیا بیگو من ام بابتا بابتا که جیهانیه بابتا که نیه پیوز بیه با جغزه که جغرافیه و بلکو فراوانتر لاوی که چاروان دکریت و پیش بینی دکریت به هر حال
قصد دکین لسر کاریگری آبوریکانی کرونا لسر هریمی کردستان برز سنگر رسول توی جری آبوری سیاسی لستودوکانی هولیر لگل من دایا برز سنگر سلاود لیبه ویروسی کرونا چه کاریگری که لسر آبوری دبید و تایبد لسر آبوری هریمی کردستان زور سپاس بوم درفته سرتا ایمه دبه خوینوی چی گشگیری بوب کین کرونا ویروس یا خود کووید 19 دبلو دسپیب کین کاریگری ابوری جهانی کا چکه بو ایمه لسردم یک جیاواز دژین ل دو د پیش استا که پیوندی بو هی استا ایمه لسردم ابوری چی جهانگیر دژین که او ابوری همو پیوسته بو یک دیوا بو کرونا ویروس ل استا دا کاریگری نگاتیف کانی لسر آبوري ذهن دازور برونی درکوتوا که امشوا دکات ناراستوخو کاریگری لسر آبوري هریم لاستا داه بتو هر وهل داهاتو دا بشویچ راستوخو برتاو کاریگری کانی درکون امشتون بون مناگر اما لتوارتوی دستوری عراق دا سری هریم کوردستان کین اما ولاته کین هم لروی دولتی ناوندی و که عراق و همش لهریم کردستان پیش بستین به داهاتی نوتو که آتا داهاتی نوت کاریگری دبید لسر بشبودزی هریم هم بشبودزی گشتی عراقو لبروی آبوری ایما بازارکانی ایما زیادر پیش بستو با سیکتری گشتی زیادر لوی سیکتری تایبت که آتا راستو خو نرخکانی نوت کاریگری دادنین لسر باردوخی آبوری هریم کردستان اما چون؟ اسا بونمون اگر سیر کن لسرتای سال 2020 و نرخی نود لبازرکانی جیهان دا زیادر لازده لسدی لدست داوا اگر ام بارو دو خبر دوان بی پیش بینی دکرد تا ستا بیستی نرخی خوی ببراورد لگل سرتای سال 2019 لدست داد که اما راست و خو کاریگری لسر داهاتو بازار و پیگو قباری آبوری هرمی کردستان دبید اما بو شوه کاریگری لسر هرمی کردستان ولام لیره دبا اما دبید تیش بخین لسر او کاریگری نیو دولتی یا خود او جیهانی که کرونا ویروس درستی دکات دمید اماجه پیب دم بوتی راست و خو کاریگری درست دکات که کرونا ویروس استالم سردم داد جیاز لگر هر درده چید که کلماوی 20 سالی رابردو دار روی دابد بونمونه لسال 2003 اما ویروس یکی تر منه و بنایی سارز بلاو بو بلان بو او کاریگری استای نبو که تاراده یک زور کشنده ترده بو ببراورد لگل او ویروسی که استا های بنای کووید 19 دبه اما سیر بکین پیگه او کارکتر آبوری جیهانانی استا هاتونه تا پیشوا لسردمی تکنولوژیا دا لسردمی گلوبالیزیشن دا ایش کارکتری چاینا هر واحا کارکتری امریکا چاینا لم رو دا راستو خو کاریگری زیادری بسر آبوری جیهان دا هی چون تو که استا چاینا لناوند جیهان یکان دا کاریگری برفراوانی هیا بونمون لسال 2003 دا بجداری سین لآبوری جیهانی دا 4.3 بو بلام ل 2020 یا خود 19 تا استا گیشتو تا سرو ستا 16.9 اما تی من پیدالت هم یک لو اماجانه که هر خاوی اک هر درمانه که لسیستمی آبوری چاینا راستا خو کاریگری لسر آبوری جیهانی دروز دکات که لکات اک دا لستا دا یک لسر پنجی چی آبوری جیهان گشه آبوری جیهان چاینا پیگ دیند بله برای سنگر تا استا هیچ شتگلو کاریگریانی که باست کرد هیچ خطو خاله که کاریگری کن لسر آبوری هرمی کدوسان در کوتو اوی که باست کرد نار راستو خور راستو خور که بله نار راستو خور که اوی اما استا وکو حالاتیان وکو بازار وکو کرتکانی تایبد لبازار دا اوی بنا راستو خو که هست من پینا کردو بونمونو که حالات یک لجرفانی خو من دا هستی راستو خو من پیو کاریگری که من هست پینا کردو وک اوی روی دا که لداشکانی نرخینه و لسالانی را بردو دا بلام او بداخو اما بو اونی بو شواندنی بازار بلام اما بونمونو اگر نرخینه و ایسا که هاتو تخوار پنزاو اگر برو کمتر بروات آیا داهاتی نود تا چنده بشی
داهاتی خرجی کان نک داهاتی وبرهنان ای دولت عراق و هریمی کردستان دکات ایام چن کاریګری لسر موڅه دروز دکات چن کاریګری لسر پروژکان وبرهنان چن کاریګری یا خود اگر سری کی بازار هریمی کردستان کین زربیان پشت بستون به دو زوري زوري کین لسر موڅه خورکان زوري دوم له شیوی گشت گزاره اگر ایم اس امریک مان لبردز دابت براور دی بغشتیاریام کین بونمونه وک سرچاویک نالین سرت همون سرت آوکان و کویک لسرت آوکان وریگرین تا تند کم بوتو لبازار کانی هریمی کردن. بوی عمل مانگ کانی دهاتو ده زیاتر هستی پیدا کرد. اماش بوی که تند نرخینه و ده بزد. آوند ل دهات ده تخوارو آوندش واده کرد. با هوی نبودی رؤیای چی سیاستی آبوریانه گنزاو هم ل هریم و هم ل عراق ده واده کرد. توشی برگران و توشی قرصایی به ل روبه روبنای او بارو دو خدا. هر تند ل استادا لروی جهانی و دو سیناریو پیش بینی کرا سیناریو کیان اوه که ام کاریگریانی کرونا ویروس بشوی چکاتی بیتو بشوی چکاتی کرد موده کاریگری کان لسر آبوری درست کار هیوا خوازین امیان راز بیت بلا هم سیناریوی خرابترین هی کس با سیناریوی دومینو نسر آو ام سیناریوی چونه اگر کاریگری کان بردوان بند که کاریگری لچاینا دکات لسینا و راز دکات راست خو کاریگری لأوروپا و امریکاش دکات و ام هاوچش آبوری دارمان آبوری جهانی هرمی کردستانی با دنیایو لی بدر نابد چون لی بدر نابد چون که احمد به سیر کین آبوری جهان پیوست با چند بنمایه که یکی که لو بنمایه نه بنمای داواکاری خواسته بنمای دوم وزه با برهمهنان اما ل رجالاتی ناورات وکو عراق بشه فدرالی که لحریم کردستان وکو حریم یکی بجدارین لدابین کرنه و زی جهانی اگر تو کمپانی های کن بشه چی کارا ایش نکن اگر هلا آسمانی کن بشه چی کارا ایش نکن آیا خواست لسر کرینی نوتونا حلبت دابزی نه که خواست دابزی نرخش دابزید هرچند استا اوپیک سرانی اوپیک لو هولدان کنترولی نرخ لرگی دابزی نرخوا کنترل دوز نه بلم امش نه به تصار سری چکو تا تصار سری چ خیره نه به چون تو اگر خواست بردوام له دابه زنده بو به گومان نرخیش له دابه زنده ده بیت برابر زبونوش نه بیت بو حالت ده راست خو کاریګری له سر ده درز دک تو که بده خو ام له سرو سطان نواد هم لا عراق هم لا عربی کردستان پش بستون بداهتی نه او یی چکه له خاله نیگاتیو کانی وای که ابوری خود هم زور فر سر چاو نه بیت تنها پش به زور دهات بسی تنها پشت با سکتری گشتی بسی برای سنگر زور جار داوتری نرخی نو زیاتر پرسی که سیاسی وگلوی که پیوز بی با بابتی خواز لسر او برهما پیدوائی لبابتی دروزبونی کورونا شو حتنیم ویروسا هر تنها بابتا که پیوز بیتو با پرسی سیاسی که و یا خود خواز تشکاری گری لسر دروزا کد لا نقل دنیای امرویدا لا هم سردم یک دو اگر بگرین بو میجو به تایبتی دوای شورشی پیش از ل جهاندا لو تنسده دا هر کاتیک هر پرسیک پیوز به بوزا تا چن صد سالی دا هاتوش اوی پیوز به بوزا پرسیکی سیاسی انزا پرسیکی آبوریا بلام اما او نگینید که سیناریوی معامری لگوره دا هبن با تکشکانی نرخی نوت اما تو که لروی زانستی و هم سلماندنی قرصا همیش اگر نشتوانید بلین شتکنی بلام لدوازار دا هموی کوی پروسا که اوی پیواندی بوزه هبید لده هاتوش دا پرسیکی سیاسی بلام چون آبوریا که صرفه لگل اوی پرسیکی سیاسی اما دبه سیر کن اگر بونو مونه لسر کاریگری کانی کرونا واریوس ور بگرین کاریگری ترین آبوری جهانی بریتیا لکاریگری گشت کردن یا خود سیکتری گشت کردن که 319 ملیون هلی کار بردازدینه که ایچیک لسر چاوکانی ام سیکترا بکارهنانی وزی برهمانوتی کانه لرهی گشت آسمانی کانه و بونمونه اگواری گرین ایسا یه چک لحره مترسی کانی سر کرتی آبوری لراست و خو لو کرتی گشتیاری و دستی پی کردو چون اما اگر سیری چاینا بکن لدوای 2014 و چاینا یه چک لگوره ترین او ولاتانی کپاره لدروی ولاتی خوی لدروی سنوری جغرافی خوی صرف دکار بر رجه کسالانه سر و 215 ملیار دولار که اما جماره که قباره چی زور گوریه هنده بتوکنیه بشداری چی گوره دکاد لگشه آبوری زیهان که ام برهم هنانه لآبوری ام گشت کرنه لآبوری بای گشت کرنه و اینجا چلا روی
ئابوریۆ بێت گەشتکردنەکەت لە ڕووی ئەکادمیەوە بێت لە ڕووی تۆریزمەوە بێت لە ڕووی تکە بێت هەر زۆرێک بێ گرنگەوێت لە 2000دا دەبێت گەشت بکەیت بە هۆکارێکی گواستنەوە کە ئەم هۆکاری گواستنەوە سەتانەوەتی پشت دەبەسێت بە بەرهەمەنەوتیەکان کە ئەمە تووشی شەلەل بێ تووشی دارخانەی دارمانێکی ئابووری بێ و بەکارنێ وەکو پێویست خواستی لەسەر کەم بێتەوە ڕاستەوخۆ ئەمە پەیوەندی بە پرسێکی سیاسی بە شەڕ و پێکدادانی نێوان دوو زلهێز نییە تا کاریگەری دروست بکات بەڵکو ڕاستەوخۆ پەیوەندی بە بازارە بەخواستە خواست لەسەر ئەو بەرهەمەنەوتیانە کەم دەکاتەوە تۆ چیت هەیە بۆ نمونە لە هەرێمی کوردستان لە شەرق الاوسەط تۆ خۆ ئایفۆن نافرۆشی خۆ تەکنەلۆژیات نییە خۆ داهێنانت نییە تۆ نەوتی ڕەش دەفرۆشی کەواتە چێ لێت دەکڕێ ئەو وڵاتانەی خاوەنی پیشەسازین یەک لەو پیشەسازیانە پیشەسازی گەشتکردنە بۆیە ئەمە ئەو پرسە سیاسی نییە ئەو بەو تێگەیشتنەی دنیای عەرەبی با بڵێن یاخود بەو تێگەیشتنەی لای خۆمان کە بیری لێ دەکەینەوە بەڵێ پرسێکی سیاسیە بەڵام پرسێکی سەرف ئابوورییە پەیوەندی بە ئابووری جیهانیەوە هەیە بە تایبەتی لەو سەردەمەدا بۆ نمونە گەپگەڕێنەوە بۆ ڤایرۆسی سارس لە 2003دا بۆ ئەو کاریگەریەی نەبوو ئێستا بە پێی راپۆرتی IMF چاینە بەشدار بە ڕێژەی بە قەبارەی 139 هەموو گەشەکردنەکانی ئابووری جیهانی ئەمە ڕاستە خۆ کاریگەریت لەسەر دروست دەکات تۆ وەرە چ وڵاتێکم بۆ دێنی بە قەبارەی چاینە 250 میلیارد دۆلار ساڵانە لە گەشتکردن بۆ نمونە لە 2018دا خەرجی گەشت یارانی چاینە گەیشتە 277 میلیارد دۆلار کە ئەمە بەشداری دەکات هەروەها بە پێی سەرچاوی ئاژانسەکانی گەشتکردن دەڵێ یەک لەسەر یەک بەدەی هەموو کارەکانی دنیا خۆی دەبینێتەوە لە گەشتکردن لە بزنسی گەشتکردن ئەمە ئەوەی لێکدانەوەی سیاسی بۆ بکرێت بەو شێوە بەرتەسکە نییە بەڵێ بەڕێ سەنگەر کاتێک داعش دروست بوو لە ساڵی 2014دا لە عراق و سووریا دەستی گرت بەسەر کۆمەڵێک کێڵگەی نەوتدا لە کاتێکدا کە ئەوان دەستیان گرت بەسەر کێڵگەی نەوتدا بە هیچ جۆرەی نرخی نەوت بەرز نەبوو بەڵکو بە پێچەوانەوە دابەزی لە هەمان کات ئەگەر بۆرێکی نەوت لە نایجیریا بتەقێت یا لە مەکسیک بتەقێتەوە ڕاستەوخۆ نرخی نەوت بەرز دەبووە لێرە بابەتەکان زیاتر سیاسەت مامەڵی پێوەکردن لە پرسی کۆرۆنا ئاگۆڕێ بۆ خواست واتە بە پێی کات و ویستەکە گۆڕانکاری بەسەرا دێت ئێمە دەبێت بۆ ئەو بابەتە بابەتێکی پرسیارەکەت بابەتێکی فراوان دەوروژێنێ بۆ نمونە لە سەدەی 20دا سیاسەتی وزە کۆمەڵێک سیفات و سریشتی جیاوازی هەبوو بە تایبەتی لە سەردەمی شەڕی ساردا نێوان هەردوو بلۆکی کۆمونیزم و بلۆکی ئەمریکا ئەمە چۆن دوایی لە سەردەمی سەدەی 21دا وزە سیاسەتی وزە گۆڕانکاری بەسەر دێت با یەک نمونەی بچوک بێنینەوە بۆ نمونە لە ئێستادا چاینا هەمباری خەزنکردنی نەوتی بۆ 6 مانگ بۆ کۆمەڵێک وڵاتی تکەش ڕاستە هەیە بەڵام لە سەدەی 20دا ئەو حاڵەتە بەو شێوە فراوانیە نەبوو ئەمە جگە لەوەی لە پێشکەوتنی زۆری گواستنەوە هەروەها لە گۆڕانکاری لە جیۆپۆلیتیک لە ناوچەکەدا بۆیە من لە سەرەتا وتم هەموو هەر شتێک پەیوەندی بە سیاسەتی وزۆ هەبێت پرسێکی سیاسیە بەڵام هەر کاتێک کە کاریگەری لەسەر نرخ دروست دەکات لە بەرزبوونەوە و لە دابەزیندا ئەو پرسێکی سەرف ئابوورییە تۆ حاڵەتێک باز دەکەیت بە هۆی جیۆپۆلیتیکەوە جوگرافیای سیاسیەوە دروست بوو لە سەرهەڵدانی داعش بەڵام ئەم حاڵەتەی ئێستا زۆر زۆر ترسناکترە بەربڵاوترە بە کۆمەڵێک هۆکار چونکە ئەمە لە مەزدەڕی سەرچاوی گلۆبالیزیشنی لە ئابووری کە ئەو ئابووریەی ئێستا هەمومان پەیوەستن بە یەکدی چۆن ئێستا مەسەلەن یا بانکێکێک لە بزنزە هەرە پێشکەوتوەکان لەگەڵ ڤێتنام دوو بەشی بزنزەکەیان پشت دەبەستن بە هاوڕێکردنی ئەو کەلوپەلانەی کە لە چایناوە بۆیان دێ اینجا تەزمیعی دەکەن اینجا هەناردەی دەرەوەی دەکەنەوە بۆیە ئەمە لە ئینتەرکۆنێکتە پەیوەستە بە یەکتری سەردەمەکە گۆڕانکاری بەسەردا هاتووە هەروەها قەبارە و سکێڵی ئەو کاریگەری کۆرۆنا ڤایرۆس دروستی کردووات ناکرێت بەراوردیکەین بە سەرهەڵدانی داعش و لە هیچ یەکان جور نابێتەوە اینجا سیاسەتی وزەش زۆر فراوانە چونکە لە سیاسەتی وزە پێدا بڕۆین دەچینە کۆمەڵێک بابەتی تر و وەختەکە زیاتر بەڕێدەدەمانەوێت لەسەر کاریگەری کۆرۆنا ڤایرۆسە لەسەر ئابوریەکە بێنەوە ناو هەرێمی کوردستان هەندێک لە ڕێستۆرانت و کافێکان لە کوردستان خۆیان
دان خستوه لبر سلامتی و تندرستی هاولاتیان هندکی دیکن ناتشار کراون که لبر لزجاتی او قاپو پیداویستانی که بکار یعنن که پیداویستی پلاستیکی و نایلونی بکار بیانن که امانه تیا چو زیاده که لهمه که تاوانی که خواهند دان خستوه هم کارو کسابتی خواهند دوستید هم او ستافی که لگل یعنی کاردکن کاریان نیا اگر رون کرده بده لسر اما چکاری گری که دیکی دبه لسر حریمی کدوستان بگو من هر داخلی هر کاریک هر بزنسیک ل هریمی کردستان به یا خود ل هر پنتیچم دیانه بیت کاریگری راست و خوی ل سر گشای آبوري اولاد دروز دکه ل دو هزار دکه ام گشای آبوري همون پیوند ربطن به یک دیو مواد کات که هم خرس کردنی پاره کم تربیت و همیش گشای آبوري همیش خواست ل سر شتکانی دیکه دروز دکات البته کرونا ویروس بر بربونای کرونا ویروس لیست در نارونی که بهش تانه که روش هفته ل دوای هفته خوشبختانه بر تاورونی زیادتر با او دولتانه دروز دبید که پیشکوتون لبواری زانست و لبواری سیاستی آبوری دا که اما وعده که یارمتی در بید بوهره میکرسن لدهاتو دا پیداتونه با سیاست سنورداره بکات که هرچند من نالم ندیشی سیاست کم تو که لیستا دا خوپارزی لپیشتره لبر هر حکاره که آبوری بوی نتوانی تو ریسک بکی و مجازفه بکید جیانی هاولات یعنی خود جیانی خودی صاحب بزنس دکه کارکا بخیت مترسیه و باید البته کاریگری خوی دروز دکات بلام دبی تاوروان بین بزنی او پیشکوت نانه تو که روش لدوی روش زنیاری زیادتر لسر کرونا ویروس با او دولت و توی جران دروز دبید اما واد دکات باشتر و سیاستی گنزاوتر بگردنه بر هم با سنور دار کردنی و هم با نهشنی و هم با دوزینوی واکسینه باید اما گشبینین که لطن منجی ده هاتو ده اما دبی تشته چی نرمال واکسینه کش داد دوزری تو آواش تی دپارت. بله. برای سعیر رگری دکری لیوی که کاریگری کانی کم بکریان او یا خوب شو بکریان او با پنتی کی کم نک اوی که کاریگری زور فراوان و جوریه بیه کتاوی کمال گاب بکریان تو بده بله هریمی کدوسان دا که اگر روزه لروجان بابا تا که بیت زور مترسی در تاوی آشون آن دا بکریان و خالق به ایش بیه. البته اما دبی بگرین او سر بابتی یک لو بابتانه اوی هریمی کردستان زیادتر پشت به سکتری گشتی دبسته اما کات کاریگری تاوی دبید که دهاتی بودزه گشتی روی لکمی کرد اما یه چک دومیان بداخوا اما سیاستی آبوری من نیا تا پیش کرونا ویروسش سیاستی چرونی آبوری نبوا تا لیستا دا سیاست اگ داب رژینو برگا لوی بگیره سیمیان اما لآبوری پیشکوتکانه لره مثلا با نمونه امرو بانکی ناوندی امریکا رژه سودی هنه خواره و دوینه یا خود برلا امریکا استرالیا دستی با رکارانه کرده ایسا گروپی جی حود لدانوسان دان با رگه تارید که اوه پیوسته او رگریانه پیوسته با دولت پیشکوتوانه بلام ایمه لحرمی کردستان دا که زیادتر لبانک اگدتین با توزیع کردی داهد نک با وگر خسنی داهد بای رگریکان هر شتیک بن پیوسته با زیادتر کاریگری نرخی نوت کاریگری دروز دکاد لسر بازار لسر بجیوی حرمی کردستان هر چند او کمبونموی زمود زولکان کاریگری لسر اصلی قازان زی بازار دروز دکاد پلام کاریگری نگتیف گورکا دکیوتا سر نرخی نوت برای ایما چکا امنو دوپاد دکموا لبروی ایما خوانی رؤیاک سیاسته که آبوری یا نی رکو پیک نین امش دگره تو بوتسان هکاری چی پیوندی با گندالی هکاری چی پیوندی با نارچی شکانی خومن لر رابرد دا هکاری تری شیل بروی اما خوانی بانکی ناوندی خومنین دوی تاوری عراق این سیاستی عراق سیاستی ابونانی عراق که راستا خو کاری گری لسر هرمی کرسان دروز زکات برو چیه اگر خوی نوک با ابوری عراق بکی دبینین کاملک اشاره ما ترسیدار لسر او آبوریه هیا که بمشه و با اقلیتی استاکه هیا نتوان ره آبوریه چی توکمه جرخانه چی آبوری پتو دابین کرد با نوکانی دات و رگلی بکد لهر کار ساته که آبوری ویه دبه یکم در پیداتونو لاست عراق با رکار آبوری کن سیاست آبوری کن بکرد اینجا بیرل رگلی کن بکرد و بایه پیموه کاریگری لنرخی نوت لعراق و حریم کرسان لمسر دمه دروز دکات تا اوی وکوی کردانو ها بید ل آبوری پیشکوت و کار
بەڕێز سەنگەر ڕەسوڵ توێژەری ئابووری سیاسی سوپاس کە لە هەولێرەوە لەگەڵمان دابوویت. ئێوەش خواتان لەگەڵ.